باپی ئاماژە و داتەکانی ئەنجومەنی زێڕی نێودەوڵەتی داواکاری لاسەر زێڕ لە چارەکی دووەمیەم ساڵ لە 955 تان زیاتر بووە کە بەراورد بە چارەکی یەکەم لە سەدا 9 زیادی کردووە لە کاتێکدا ساڵی پار لە هەمان کاتدا زیاتر لە 960 تان بووە ئەمەش لە کاتێکدایە بەکارهێنەرانی زێڕ 390.7 تان بووە کە بەراورد بە ساڵی ڕابردوو لە سەدا 60 زیادی کردووە سەبارەت بە یەدەگی جیهانی زێڕیش زیاتر لە 35544 تانە کە زیاتر لە 1385 تانی لە 16 وڵاتی عەرەبیدایە زێڕی بەکاراتوو لە تەکنەلۆژیای بەکارهێنانەوەدا بەرەو باشبوون گەڕایەوە لە کاتێکدا لە ساڵی 2020 بۆ نزمترین ئازدا بەزی بوو بەوەش لە چارەکی دووەمی ساڵدا لە سەدا 18 زیادی کرد کە گەیشتە بووە 80 تەن و پێشتر لە ساڵانی 2015 بۆ 2019 دا 81.8 تەن بووە سەبارەت بە داواکاری لە سەر قاڵبی زێڕ و دراوی زێڕ لە جیهاندا 243.8 تەن بووە کە بە ڕێژەی سەدی لە سەدا 56 زیادی کردووە لە کاتێکدا باشترین چارەکی ساڵ لە ساڵی 2013 بوو کە خستنە ڕوو لە سەدا 13 بوو گەیشتە بووە 1172 تەن زۆرینەی لێکۆڵەران لەبارەی نرخی زێڕەوە کۆکن لەسەرەوەی ساڵی 2021 بەراورد بە ساڵی پێشوو زۆر زیاد دەکات و هۆکاریەوەش بۆ ناهەمواری ئابوریجیان و بوونی ڤایرۆسی کۆرۆنا و نەبوونی پێکوتەی پێویست و ئاڵۆزیە سیاسی و ئابوریەکان بە تایبەت لە نێوان چین و ئەمریکا دەگێڕنەوە گۆڕانکاریەکان بە شێوەیەکن کە نرخی ئۆنسەیەك زێڕ کە دەکاتە زیاتر لە 6 مسقاڵ لە سەرەتایەم ساڵدا 1700 تا 1800 دۆلار بووە بەڵام پێشبینی دەکرێت تا کۆتایی ئەمساڵ بۆ 2500 تا 2800 دۆلار بەرز ببێتەوە لەبارەی یەدەکی جیهانی زێڕیشەوە بە پێئاماری ساڵی 2021 لە سەراسی وڵاتانی جیهان ئەمریکا بە پلەی یەکەم دێت کە خاوەنی 8133 تانە لە سەر ئاستی وڵاتانی عەرەبیش سعودیا لە پلەی یەکەمدایە و لە سەر ئاستی جیهان لە پلەی هەژدەیەمدا کە خاوەنی 323 تانە هەرچی وڵاتی عێراقیشە لە سەر ئاستی وڵاتی عەرەبی لە پلەی پێنجەم و لە سەر ئاستی جیهان لە پلەی 39 دایە و خاوەنی 96.3 تان یەدەگی زێڕە